کە هاتووە بەو شێوەیە بۆ سەر من من خراپم هیچ نەبوو بەرامبەری ئەوە دوور لە ڕاستی وەگەر خراپەیەکم کردبێ من تەنها بە تەلەفۆن وتومە نەسیحاتم کردووە کە خێزانەکەی بەرێتەوە لای خۆی و بیگەڕێنێتەوە ماڵ و حاڵێکی بۆ بگرێ ئەو قسەی نەشیا و ینی منی کردووە بوونەوەکە دوو مانگ دوای جیاببوونەوەکە ئەو هاتە سەر چی لێتە کاڵە یەک هەفتەی تر ئەبێت جێبەجێیکەی بۆچی جنێویش بە حکومەتی لە بکات لەبەر ئەوەی ئەڵێ من حساب بۆ حکومت ناکەم بیستنەوە قەزیەم هەیە تۆ کابرایەکی کاسبکاری تۆ چی خۆ بە چی ئەزانیت ئیتر ئەمان ئەیە کاڵێ هەفتەیەک مۆڵەتی هەیە من کرێکی ماڵی خەزووری ئەو بم لە 2009 ئەوە ئەواڵێ کە ئەبێ و خانووە چۆڵکرد لەو خانوویانە من بەڵێ لەوێ نەماوە لێ خۆش نابم بەی شێوێ ئەگەر قانون بەرامبەری ئەگەر یاسا هەیە ئیجراتی خۆی بکات